جیاوازیەکەی چیە؟ باس لە بەهێزکردنی بەرگری جەستەمان دەکەین و تا دوای بێگومان باس لە پێکوتە و ڤاکسینیش دەکەین لەنێو قسەکەماندا لەگەڵ شکور وەسمان خوێندکاری دکتۆرە هەروە دکتۆرە لە بەرگری جەستە دژی کۆرۆنا کە ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمان دەبێت دکتۆر سلااوت لێبێ و بەیانیت باش من دەدەمێ سپاس بکەم کە لە پرۆگرامی بەیان باش کوردستان لەگەڵ ئێمەدا بەشداری بەڵام دەستپێک پرسیار یەکەم پرسیارم بۆ دەست پێ دەکەم کە ئایا دروستە کەسێک دووجار یاخود زیاتر لە دووجار تووشی ڤایرۆسی کۆرۆنا ببێت یاخود چی؟ سڵاو ئاوێستاخان سڵاو لۆ هاونیشتمانانی خۆشەویست بە تایبەتی بینەرانی NRT بێگومان دووبار دووجار توشبوونەوە بە کۆرۆنا هەیە یەکەم کەیسیش کە تۆمار کرا لە هۆنگ کۆنگ بوو سەر بە سین دیتیان ئەو کەسانە کەسێک هەبوو لە ئیسپانیا گەڕابەوە کە پێشتێش تووشی کۆرۆنا ببوو پاش ئەوەی کە گەڕاوە لە سین دووبارە فەحسیان بۆ کردەوە دیتیان دیجار دووجار تووشی کۆرۆنا بوویتەوە تەوان جاری یەکەم لەگەڵ جاری دووەم دەبێت بە گوێرەی CDC بە گوێرەی ناوەندی بەرەنگاربوونەوەی نەخۆشە درمەکان لە ئەمریکا دەبێت جاری یەکەم لەگەڵ جاری دووەم بەلای کەمی سێ مانگ بینی هەبێت واتە نێوانیان هەبێت دەبەرچی لەبەرەوەی بەخۆتان دەزان ئەو ڤایرۆسە کە دێتە ناو جەستەمان دەشچێ کە دەشچێ پارچەکانی بەجێ دەمێنێت بۆیە لەوانەیە پاش مانگێک پاش دوو مانگیش لە real-time PCR positive دا واتە ئەرێنی بی لەبەرەوە هەر تەسیری ڤایرۆسەکەی کۆنەکەی واتە بە reinfection واتە بە دووبارە توشبوونەوە داناندرێ واتە مەرجی دووبارە توشبوونەوە ئەوەیە کە ماوەی نێوان توشبوونی یەکەم لەگەڵ توشبوونی دووەم دەبێت سێ مانگ بێت. واتە ئەو کەسانەی ئاماژە بەوە دەکەن من دوو هەفتەیە سێ هەفتەیە لە ڤایرۆسی کۆرۆنا چاک بوومەتەوە ئێستا دووبارە توش بوومەتەوە ئەمە تەنها ماکی جاری یەکەمە کە لە ئێستادا تی دەردەکەوێت هەندێک جار لەگەڵ ئەو تێکشکانی ڤایرۆسی کە تۆ باسی دەکەی هەندێک نیشانی ڤایرۆسەکەشی تێدایە هەندێک نیشانی نەخۆشیەکەشی تێدایە ئەم نیشانانە چین؟ بەڵێ بێگومان کە ڤایرۆسەکە دێتە ناو جەستەت ئەو ڤایرۆسە هەندێک لاوانی خانەکانی سیەکان بشێنێت لەوانەیە هەندێک پاشماوەکانی بمینێ بۆیە پاش مانگێکیش ئەگەر ئازارەکانت هەبوو ئازاری ماسولکە دەبوو شتێکی زۆر زۆر ئاساییە هەر بە بەردەوامی توشبوون یەکەم دادەندرێت واتە هیچ پەیوەندی بە توشبوونی دووەم وە نییە. زۆر باشە کەواتە کاتێک کەسێک دوای سێ مانگ یاخود زیاتر بۆ جاری دووەم تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبێت ئەمەیان دروستە و پەیوەندی بە ماکی یەکەم جارەوە نیە ڕاستە؟ بەڵێ بەڵێ ئاوێستاخان تەواوە بێگومان ئەگەر هات و بە گوێرەی باسمان کرد CDC کە ناوەندێکی بەرەنگاری نەخۆشی درمەکانە لە ئەمریکا ئەگەر کەسێک نێوانی توشبوون یەکەم و دووەم سێ مانگ زیاتر بوو و ئەگەر هات و نیشانەکانی بەدەر کەوتەوە real-time PCR positive بوو ئەوە دەردەخات کەوا بەڵێ توشبوونی دووەمە لەبەر ئەوەی بە گوێرەی هەندێک لە ناوەندە تەندروستیەکانی ئەمریکا بۆ نمونە CDC توێژینەوەیکی کردووە دەڵێ ئەو کەسانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبن پێنج بۆ شەش مانگ دژەتەنیان دەمێنێت واتە دەتوانن شەڕی ڤایرۆسەکە پێ بکەنەوە توش نابنەوە بەڵام دوای ئەو شەش مانگە وردە وردە ڕێژەی دژەتەنەکان کەم دەبێتەوە تەمان کە ڕێژەی دژەتەنەکان کەم بۆوە ئەوە ئۆتۆماتیکی تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبێتەوە بەڵێ. زۆر باشە باسی ئەوە بکەم هەندێک جار کەسانێک دەڵێن زیاتر لە دوو جا بۆ نمونە سێ جاریش تووشی ئەم ڤایرۆسە بوون سێم جار چۆن توش دەبێت ئایا ئاساییە کەسێک دوای ئەوەی دووجا تووشی ڤایرۆسی کۆرۆنا بوو ئایا بەپێی پێویست بەرگری جەستەی باش نییە بۆ ئەوەی ڕووبەڕووی سێم جار ببێتەوە یاخود سێم جاریش تەنها چەند ماکێکە لە جاری یەکەم و دووەم کە جەستەمان نیشانی دەدا هەندێک نیشانە بە ئێمە نیشان دەدەن. بەڵێ تەوان توشببوونی دووەم جار یان سێم جار زۆربەی ئەو کەسانە جاری دووەم یان سێم توش دەبنەوە کەوا بیدایەت واتە لە سەرەتادا جار یەکەم کە توش بوونە بە شێوەیەکی سوک توش بوونە بە شێوەیەکی سوک یان مامناوەند ئەو کەسانی کە بە شێوەی سوک یان مامناوەند توش دەبن دژەتەنێکی وا دروست ناکەن کە دژەتەنێکی وایان دروست نەکرد ئەو کاتی زۆر بە ئاسانی جاری دووەم و سێمیش توش دەبنەوە بەڵام ئەو کەسانێک کە بە قورسی نەخۆشەکەی دەگرن. دژەتەنێکی زۆر دروست دەکەن بۆیە بە دەگمەن تووشی هەوکردنی دووەم یان سێیەم دەبن. باشە ئەگەر کەسێک بۆ نمونە جاری یەکەم کاتێ تووشی ڤایرۆسەکە دەبێت کۆ خۆ ئاماژە پێکرد بە سوکی زۆر نیشانی تێدا دەرنادا زۆر ماندووی ناکەم دەکرێت جاری دووەم زۆر بە سەختی زۆر بڵین بە ماندووکەرانە تووشی ئەم ڤایرۆسە بێت یاخود جستەی بەپێی پێویست بەرگری دژی ئەوە دروست کردووە کە هەموو نیشانەکانی تێدا دەرنەکەوێت و دواجار هەندێجا باسی ئەو باس لەوە کراوە کە لە جاری دۆمی توشبوون بە ڤایرۆسەکەدا کەسێک گیانی لەدەستداوە. تەوان زۆربەی ئەو ئەو داتایانێک کە هەیە document ن و پاڵپشتی کراون و لە توێژینەوەکانیش بڵاو بوونەتەوە زۆربەی ئەو کەسانێک کە جاری دووەم توش دەبن بە شێوەیەکی سوکتر توش دەبن جار وایە نیشانەکانی لێ بەدەر ناکەوێ بەڵام هەندێک توێژینەوەش هەیە پێت دەڵێ ئەو کەسانێک کە جاری دووەم توش دەبنەوە لەوانەیە قورستر توش ببنەوە چکە جاری یەکەم لەوانەیە خانەکانی سینجیان هەندێک شکا بێت بۆیە کە جاری دووەم توش دەبنەوە زیاتر خانەکانی سینە دەچێت بەڵام ئەوەش ینی دەگمەنە. باشە با باس لە بەرگری جەستە بکەین مامۆستا بۆ نمونە کەسێک جاری یەکەم تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبێت بە شێوازێکی ئاسای وەکو هەر کەسێکی تر کە تووشی ئەو ڤایرۆسە دەبێت بڵێن بە شێوازێکی مامناوەند بەرگری جەستەی هاوشێوەیە لەگەڵ کەسێ دووجار یاخود سێجار تووشی ئەم ڤایرۆسە بۆتەوە یاخود چی جیاوازیەکێ لە نێوان بەرگری جەستەی ئەم دوو کەسە جیاوازەدا. بەڵێ تەبان بەرگری جەستە دژی نەخۆشیەکان دەبێتە بە دوو بەش بەشێک ئەو بەرگریەیە کە تۆ لە داک و باکەوە بۆ تاتوە پێ دەڵێن بەرگری وەرگیراو innate immunity ئەوی کە وەرتی ناوە بەشێکیش adaptive immunity پێ دەڵێن بە ئینگلیزی واتە ئەو بەرگریەی کە تۆ لە ئەنجامی بەرکەوتن بە بە میکرۆبەکان دروستی دەکەی لە ژیانت ئەو کەسانی کە بە سوکی توش دەبن یان بە مامناوەند کە لە هەفتەی یەکەم چا دەبنەوە مانای ئەوەیە ئەو بەرگریە ئەو بەرگریەیە کە لە داک و باکەوە بۆی هاتووە واتە پێی دەڵێن بەرگری سروشتی بۆیە ئەو کەسانە ناسنە قۆناغی دووەم کە نەچونە قۆناغی دووەم دژەتەن دروست نابێت کەواتە کەواتە معارزن جارێکی تر توش ببنەوە بەڵام ئەو کەسانێک کە بە قورسی دەیگرن ئەوە دەچێتە قۆناغی دووەم و سێیەم بۆیە بەرگری وەرگیراو واتە adaptive immunity ش ئیش دەکات ئەو کاتی دژەتەنیش دروست دەبێت ئەو کاتی بە دەگمەن تووشی هەوکردنی تووشی توشبوونەوەی دووەم دەبێت. باشە کەسێک بۆ منە لە سەتای هاتنی ڤایرۆسی کۆرۆنا بۆ منە باسی ئێمە هەرێم کوردستان بکەین تووشی ڤایرۆسەکە دەبێت ئێستا دوای ئەو هەموو ماوە زۆرە دیسانەوە توش دەبێتەوە ئەکرێت چۆن توش ببێت؟ ئایا هیچ پەیوەندیەکی بە جاری یەکەوە یەکەمەوە ئەمێنێ یاخود دەکرێ وا وا مامەڵەی لەگەڵدا بکرێت کە بۆ جاری یەکەمە تووشی ئەم ڤایرۆسە بووە؟ بەڵێ توانم ئێستا توێژینەوەی دەکەم لەسەر تقریبن هەم کوردستان لەسەر نەخۆشانی کۆرۆنا ئەوەی کە تێبینیم کردووە زۆربەی ینی reinfection واتە دووبارە توشبوونەوە هەیە بەڵام کەمە بەڵام بە مروری زەمان کاتێک کە کاتێکی زۆر بەسەر نەخۆشەکەدا دەڕوات ئەو کەسانی کە جاری یەکەم توش بوونە وردە وردە دژەتەنەکانیان کەم دەبێتەوە واتە ئەوانە دووبارە تووشی کۆرۆنای دەبنەوە بۆیە ئەو کەسێک کە جاری یەکەم تووشی کۆرۆنا بووە باوادانەنێک کە چوتە safe zone واتە چوتە ناوەندێکی سەلامەت و جارێکە توش نابیتەوە ئەکید جارێکی تر توش دەبێتەوە چونکە توێژینەوەکان دەری دەخەن پێشتر ئەگەر case ێک و دوو case و سێ case هەبێت لە عالم ئێستا نزیکەی زیاتر لە 500 case ی documented هەیە کە ئەو کەسانە دووبارە تووشی کۆرۆنا دەبنەوە بۆیە ئەو کەسانی کە جار یەکەم توش بوونە ئێستا لەوانەیە ئەمان لە کوردستان لە مانگی دوو سێ 2020ەوە case مان هەیە مەسەلەن لە پاشەوە مەسەلەن ئێستا ساڵێکی زیاتر ساڵەک و نیوە بەسەریدا ڕۆیوە ئەکید وردە وردە دژەتەنەکان کەم دەبنەوە ئێستا گەر IgG بکەی واتە دژەتەن ئەوەی کە بۆیتە مایت شەڕی ڤایرۆسەکەی پێ دەکا وردە وردە ئێستاگە فەحسی ئەو نەخۆشانە بکەین کە جارێکەم توش بوونە ئەکید IgG یان واتە دژەتەنی کە شەڕی ڤایرۆسەکەی پێ دەکەن نەماوە یان کەم بوو. باشە با کەواتە لە ئێستادا بینە سەر بەرگری جەستە و هەروەها ئەو جەتەنەی جەنابت باسی دەکەیت پێمان بڵیت کە بەرگری جەستە چییە؟ چۆن شەڕی ڤایرۆس دەکات؟ چۆن بتوانین بەرگری جەستەمان بە شێوازێک ڕابێنین، بە شێوازێک بەهێزی بکەین کە ڕووبەڕووی هەر ڤایرۆسێک ببێتەوە لە پاڵ ڤایرۆسی کۆرۆناشدا؟ بێگومان بەرگری جەستە خوای گەورە وا دروست کردووە. کە بتوانانی شەڕی هەموو میکرۆبەکانی پێ بکە بە ڤایرۆسیشەوە. بەڵام بەرگری جەستەش هەندێک پێویستی بە ڕاهێنانە بۆ نمونە ئەو خواردنی سەوزەوات و میوە ئەوانە هەمووی دژۆکسانەکانی تێدایە دەتوانێت بەرگریەکان ڕێک بخاتەوە خانەکانی بەرگری وردە وردە بتوانین ینی سترێس و فشاری دەروونی ڕۆژانە لەسەر خۆمان کەم کەینەوە لە بەڕووی فشاری دەروونی خۆتان دەزان هۆرمۆنی کۆرتیزۆڵ کەم دەکاتەوە زیاد دەکاتن ببورن کۆرتیزۆلیش کەم بۆ بەرگری دادەبەزی کە بەرگری دابەزی دەبینین زووتر تووشی کۆرۆنا دەبی بۆ نمونە و کەسانی کە دەترسێن هەمومان دەزانین لە هەمومان زیاتر تووشی کۆرۆنا دەبن لەبەرچی لەبەرەوە ئەوانە هۆرمۆنی کۆرتیزۆل بەرز دەبێتەوە لەیان لە ترس و فشاری دەرونی و زیاتر تووشی کۆرۆنا دەبین وات بە وەرزش و exercise دووبارە دەتوانین خانەکانی بەرگری بەهێز بکەین. باشە پێش وەختە بوون و پێشەوەی کەسێک تووشی ڤایرۆسی کۆرۆنا ببێت تا چۆنێک گرنگە بەرگری جستی بەهێز بکات و بایەخ بۆ بابەتانە بدا کە تۆ ئاماژە پێکرد بەراورد بە کەسێکە ئەمانی هەمووی فەرامۆش کردو بەڵام کاتی تووشی ڤایرۆسەکە دەبێت ئەنجا دەست دەکا بە خواردنی تەندروست و هەندێ بابەتی سەر بۆم نە هەوڵدەدات لە ماوەی نەخۆشیەکەیدا بەرگری جەستەی زیاد بکات ئەمانە چی جیاوازیەکیان هەیە هەردووکیان لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسەکەدا هاوشێوەن یاخود چی جیاوازیەک؟ بەڵێ بێگومان خانەکانی بەرگری کاتیان دەوێ بۆ ئەوی ڕێک بخرێنەوە ئەو کەسانەی کە مەسەر خواردنی تەندروست دەخۆن بۆ ماوەیەکی دوور درێژ مەسەرەن ڤیتامین دی دەخۆن یان ڤایتامین سیە زینکە ئەمانە وەکو supplement کاریگەرێکی زۆر باشی هەیە بەڵام نەک لە کاتی نەخۆشیەکە چونکە ئەوە خانەکانی بەرگری کاتێکی زۆری دەوێت هەتاوەکو بتوانێت سوود لەو ڤیتامین و لەو کانزایانە وەرگێت بۆیە ئەگەر هاتوو کە توش بووی خواردنی ئەو مادانە هیچ سوودێکی پێناگەێنێ لەبەر ئەوەی ئەو ئەو مادانە کاتێکی زۆری دەوێت supplement کاتێکی زۆری دەوێت تا ئیش بکات وەکو دەرمان نییە وەکو drug بۆیە ئامۆژگاری خەڵک دەکەین بۆی بتوانن خواردنی تەندروست بخۆن دوورکەونەوە لە خواردنی fast food ژەمە خێراکان لەبەروی ئەوانە مادای ئۆکسێنەری زۆری تێدایە زیان لە خانەکانی خۆت و خانەکانی بەرگری بەگشتی دەدات و سەوزۆ میوە ئەو شتانە زۆر بخۆن لەبەرەوەی ئەمانە هەموو خانەکانی بەرگری بەهێز دەکەن و گرنگترین شتیش لۆ خانەکانی بەرگری ئێستا کە سەلمێندرایە ڤایتامین دیە بێگومان ڤایتامین دی سەتا نهۆتی لە خۆر وەردەگیرێت واتە لە ڕۆژ تەمان لە خۆر وەرگرتنی ڤایتامین دی کە بە پێست دەکەویتن کۆلسترۆلەکانمان دەگۆڕی لە بۆ ڤایتامین دی ئەو ڤایتامین دیە memory خانەکانی خۆمان بەرگری بەهێز دەکاتن ئەو کاتی دەتوانی بە ئاسانی شەڕی ڤایرۆسەکەی بکەیت بەڵام ڤایتامین دیش خۆتان دەزانن تەنها ئەو شوێنانە دەتوانی ڤایتامین دروستکە لە جەستە بەرپێست بکەوێت کە ڕووبەری زۆرە واتە surface area ی زۆرە بۆ نمونە سک و پشت ئەمانە surface area ی زۆرە بۆ ئەو کەسانەی کە دایانێ ڤایتامین دی دروستکەن و بەرگریان بەهێزکەن و دژی ڤایرۆس دەبێت ڕۆژێ بەلای کەم 20 دقە خۆیان دەم بەرخۆر بەڵام بەبێ جلک چونکە بەڕاستی ڤایتامین دی ئەگەر جلک لەبەر بێت ئەو کاتی ئیسفادەی لە ڤایتامین لە ڕۆژەکە ناکەیت چونکە بۆ تیشکی سەروەنەوشەی پێدرێن UVB دەبێ ڕاستەخۆ بەرپێست بکەوێت. زۆر باشە هەندێک جار ئەم ڤایتامین دیە و ڤایتامین سین و هەروەها زینک و هەندێک بابەتی تر بۆ بەرگری جەستە لە ڕێگەی دەرمانەوە دەخورێت ئەمانە هەمان کار دەکەن لەگەڵ وەرگرتنی ئەو ڤایتامینە بە شێوازێکی ڕاستەخۆ هەروەها بۆی ئەم ڤایرۆسی کۆرۆناوە کە زۆر کەس ترسیان لە توشبوون بەم ڤایرۆسە بۆ هەندێک جار زیادەڕەویان دەکرد لە خواردنی ئەم دەرمانەدا بڕێکی زۆر زینک و بڵین ئاسن و هەروەها ڤایتامینەکانی تریان دەکرد تا چەنێ دروستە ئەمە کە زیادەڕەویان دەکرد لە ترسی ئەوەی کە تووشی ڤایرۆسەکە نەبن؟ بێگومان وەک باسم کرد بە گوێرەی ئەو توێژینەوانەی کە هەیە سەتانەوەتی ڤایتامین دی کە لەش پێویستی پێیەتی لە ڕێگای ڕۆژەوە دروست دەبێت لە ڕێگای بەرکەوتنی خۆر تیشکی خۆر کەواتە ئەمە سەتا دەی لە خواردن و supplement وەردەگرین ئایا دەتوانین ئەمە سەتا دەی بە قوربانی سەتا نەهەتەکە بکەین ناتوانین بۆیە ئەمە پێویستە لە ڕووی لۆ ڤایتامین دی پشت بە ڕۆژ ببەستین بە شێوەیەکی سەرەکی ئەوە بەنسبەت ڤایتامین دی بەنسبەت ڤایتامین سی تاوان ڤایتامین سی وەکو خەنجەرێکی دوولاوایە ینی چەند باشە جاروای ئەوەندەش خراپە چۆن ڤایتامین سی ئەگە بە ڕێژەیەکی زۆر زۆر بخورێ. ئەوە دەبتە pro-oxidant واتە خۆی دەبێتە مادەی ئۆکسێنەر خۆی لە ڕاستیدا دژە ئۆکسان دژە ئۆکسێنەرە بەڵام ئەگە بە ڕێژەیەکی زۆر بخورێ وەکو ئێستا کە دەیبینین ئەوە دەبێتەوە مادەی ئۆکسێنەر و بۆ خۆی خانەکانی بەرگری لاواز دەکات واتە زیان بە خانەکانی خۆت دەگەێنێ و بە نسبەت زینک کە وەکو کانزایەکی زۆر باشە لە زۆربەی ئەنزیمەکانی دژە ئۆکسانەکان بەکاردێ بەڵام دووبارە وەرگرتنی ئەو بڕە زۆرەی کە زینک ئێستا بەداخەوە لە دەرمانخانەکان دەدرێ دووبارە کێشە دروست دەکا چونکە وەرگرتنی بڕێکی زۆری زینک دەبێتە هۆی کەمبوونەوەی ئاسن دەبێتە هۆی کەمبوونەوەی خڕۆکە سپیەکان بە تایبەتی هاوتاخانەکان کە پێی درێن neutrophil واتە ئەس واتە بەخۆی زینک ئەگە بڕێکی زۆر بدرێ دژە خۆی ئیش دەکەواتە دەبێت هۆی کەمبوونەوەی بەرگری بۆیە دەبێت زۆر ئاگادار بین ڤایتامین سی و زینک دەبێت بە بڕێکی دیاریکراو وەربگیرێت نەک بە بڕێکی زۆر بەڵام بەداخەوە لە سەرمانەخانەکان زۆربەی زۆری ڤایتامین سی و زینکەکان بە شێوەیەکی high dose ە کە ئەمە زیانی زیاتر لە سوودی. باشە با بێینە سەر بابەتی وەرگرتنی ڤاکسین ڤاکسین چ سوودێکی هەیە لە زیادکردنی بەرگری جەستە دژ بە کۆرۆنا؟ بەڵێ ڤاکسین واتە پێکوتە ڤاکسین لە سەرتاوە کە دروست بوو ژیانی زۆر خەڵکی ڕزگار کرد هەندی نەخۆشی وەکو شەلەل و ئانەی منداڵان تقریبا بنبر کراوە بەهۆی ئەم ڤاکسینە واتە ڤاکسین شتێکی زۆر زۆر باشە بە خۆمان دەزانین کە ڤایرۆس لە ناو خانەکانی خۆمان دەژی کەواتە هەر کاتێک چۆ ناو خانەکانمان زۆر بە زەحمەت کۆنتترۆل دەکرێت لەبەرچی لەبەر ئەوەی ئەمە هەر دژە ڤایرۆسەکی وەرگین ئەو دژە ڤایرۆسە چەند کا لە ڤایرۆسەکەی دەکە ئەوەندە کار لە خانەکانی خۆشمان دەکە چۆلبەوەی ڤایرۆس لە ناو خانەکانی خۆمان دەژی بۆیە باشترین شت بۆ ئەوەی ڤایرۆسی چارەسەر بکەین ئەوەیە کە لێ نەگەڕێ توش بین شتێک وا دەکات کە لێ نەگەڕێ توش بین ئەویش ڤاکسینە پێکوتە تەمان پێکوتە یان ڤایرۆسێکی لاواز کراوە یان ئەوەتە پارچەیەکی پرۆتینە کە ڤایرۆسەکە دەچێت یان ئەوەتە ناوکە ترشی DNA و RNA یە بە شێوازێک دەدرێتن کە کە وا دەکات خانەکانی بەرگری ڤایرۆسەکە بناسنەوە بۆیە هەر کاتێک ڤایرۆسە ئەسلیەکە هات بتوانێت شەڕی پێ بکات و بیکوژێت هەتا ئێستا بە گوێرەی هەتا ئەو بەیانیش لە سایتی WHO نزیکەی 5 ملیار ڤاکسین دراوە 5 ملیار ڤاکسین ئەگەر هەر نەفرێک دوو دوو دۆزی وەگرت بێت واتە دو ملیار و نیو کە دەگا 33 دانیشتوانی جیهان ئێستا ڤاکسینی کۆرۆنان وەگرتیە و خەڵکێکی زۆریش لە بەریتانیا و لە ئەمریکا و لە ئیسرائیل ئەمانە ڤاکسینەکەیان وەگرتیە و تا حدێکیش توانیویانە زیانە خراپیەکان و ڕێژەی توشبوون کەم بکەنەوە بە بۆچوونی من ڤاکسین وەکو بە نیعممەتێکی خوایە دەتوانێت تەواو تەواو کۆنتترۆلی ڤایرۆسەکەی پێ بکەین چکە خۆت دەزانی بۆ ئەوەی بەرگری بە کۆمەڵ کە پێدەن herd immunity دروست ببێت دوو ڕێگامان هەیە یان ئەوتە توشبوونی ڕاستەقینە بە ڤایرۆسەکەی کە بخۆت دەزانی ئەوە بڕێکی زۆر مردن زیاد دەکات و load ێکی زۆریش دەکاتە سەر حکوومەت هەرێمی کوردستان یان ئەوتە ڕێگای دووەم کە ڕێگای ڤاکسینە و خۆشببختانە سەرۆکی حکوومەتیش ئەو ڕۆژە باسی کرد کە زیاتر لە یەک میلیۆن ڤاکسینی ئامادە کراوە بۆیە خەڵک پێویستە ینی بچێ ڤاکسینەکە لێ بدات بۆ ئەوەی بتوانین کۆنترۆلی ڤایرۆسەکە بکەین. زۆر باشە کەسێک کە تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبێ تا ماوەیەک بەرگری جەستەی چۆنە بەراورد بە کەسێک کە ڤاکسین وەردەکرێت وەکو ئاماژەو پێکرد دەکرێت ئەو ڤاکسینە ڤایرۆسێکی لاواز کراو بێ کەسێک کە بەڕاستی تووشی ڤایرۆسەکە ببێت بەرگری جەستەی بەهێزترە لە کەسێک کە ڤاکسینێکی وەرگرتبێ کە ڤایرۆسێکی لاواز کراوە هیچ جیاوازیەک هەیە لە نێوان ئەم دوو جۆرە لە بەرگری جەستەدا؟ بەڵێ بێگومان ئەگەر هات و توش بی بە ڤایرۆسی ڕاستەقینە بەرگریەکی باشتر پەیدا دەکەی بەڵام ئەوە دەتوانانی بڵێ مجازەفەیە لەبەر چی لەبەرەوەی جار وهەیە ئەو کەسە ناتوانێت یان بەرگەی ڤایرۆسەکە بگرێت دەمرێت بەڵام هەرچی ڤاکسینە لەبەرەوەی لاواز کراوە یانەوەتە پارچەیەکی ناوکە ترشی DNA RNA لە ڤایرۆسەکەیە ئەو کاتی ئەگەر بەرگریەکی کەمیش پەیداکەی لەوەی باشتر کە تووشی ڤایرۆسەکە ببی و ڤایرۆسەکە بتکوژێ. باشە ئاماژەت بەوە کرد کەسێک کاتێ تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبێت تا سێ مانگ دوای ئەوەی تر ئەگەری هەیە دووبارە تووش بێتەوە بۆ ڤاکسین ئەمە چۆنە؟ کەسێک ژەمەکانی ڤاکسین وەربکرێ ئەکرێ چەنێ دوای ئەوە ئاساییە دوای ئەوە تووشی ڤایرۆسی کۆرۆنا ببێت یاخود کاتێک تووشی دەبێت بە شێوازێکی سەخت تووشی ئەو ڤایرۆسە نابێت؟ ئەو کەسانەی تووشی کۆرۆنا دەبن یان ئەو کەسانی کە ڤاکسینی وەردەگرن شەرت نییە سە سەد بیپارێزی لە کۆرۆنا بۆ نمونە ئەو داتانێک کە پێمان دەڵێ بۆ نمونە ڤایزەر پێمان دەڵێ زیاتر لە 90 خەڵک پارێزرا دەبێت واتە سەتا دەی خەڵکەکە توش دەبێت ئەوەی کە ڤاکسینیان لێدایە بەڵام ئەو سەتا دەیە بە سوکی دەگرێت و ڕێژەی ئەو کەسانەی کە پاش ئەوەی کە ڤاکسینی وەردەگرن داخلی خەستەخانە دەبن کەمترە لە سەتا یەک یعنی ئەو شتێکی زۆر زۆر باشە load ێکی زۆر جەسە حکوومەت کەم دەکاتەوە و ژیانی خەڵکەکەش دەپارێزێت. باشە ئەو کەسانی کە ڤاکسین وەردەگرن هەندێک جار لە دوای وەرگرتنی ڤاکسینەکە هەندێک نیشانەی ئەم نەخۆشییان تێدا دەردەکەوێت ئەکرێ بڵین هۆکاری ئەم نیشانانە چین کە ئەمە ڤایرۆسێکی لاواز کراو بێت ئەکرێت ئەو نیشانانە لە جەستەی ئەو کەسەدا دەربدا بۆ ماوەی چەند ڕۆژێک هاوشێوەی نەخۆشیەکە هەندێک نیشانی تێدا دەرکەوێت هەروەها لەو ماوەیەدا ئەو نیشانانە یاخود ئەو ڤایرۆسە لاواز کراوە ئەگەری هەیە بۆ دەوروبەری ئەو کەسە بگوازرێتەوە یاخود چۆنە؟ بەڵێ وەک باسمان کرد ڤایرۆسەکان بەس ڤاکسین واتە پێکوتەکان بە چوار شێوازن ئەوەی کە لە سینۆفارم هەیە ڤایرۆسی لاوازکراوە ئەوەی کە لە ئەسترا زینیکە هەیە ئەو لە ڕێگای پێدرێن viral vector واتە هەڵگری ڤایرۆسەوە ڤایرۆسێکی بێزیان دەگوازێتەوە و ئەوەی کە هەشە هەیە DNA و RNA یان پێدرێن mRNA طبعا ئەوەی کە ڤایزەر و زۆربەی و شەریکە باشەکان mRNA واتە ئەمانە دێن خانەکانی بەرگری و باسمان کرد هان دەدەن و mRNA کە دێسێتە ناوخانە پرۆتینێکی ڤایرۆسەکە دروست دەکات ئەو پرۆتینی ئەو ڤایرۆسێکە دروستی دەکات خانەکانی بەرگری بە شێوەیەکی بێگانە دەیناسنەوە حەز دەکەن بێگانەیە بۆی شەڕی لەگەڵ دەکەن و بەرگری دروست دەکەن بەڵام لە بەروی بەشێکی بچوکی ڤایرۆسەکەیە بەرگی خانەکانی بەرگری زۆر ئەزیەت نادە خانەکانی بەرگری توان زاڵم بەسەری و دژەتەنیش بۆ دروست دەکەن واتە ئەو کەسانێک کە پێکوتەکە وەردەگرن بە هیچ شێوەیەک ڤایرۆسەکە ناگواستنەوە چونکە ڤایرۆسی ڕاستەقینەکە لەناو لەناو جسمی نییە واتە ڤایرۆسەکە توانای دابەشبوونی نییە چونکە گەر هاتوو بۆ نمونە سینۆفارم ڤایرۆسێکی لاواز کراوە و ئەو ڤایرۆسە توانای دابەشبوونەوەی نییە هەر ڤایرۆسێکیش توانای دابەشبوونەوەی نەبێتن ئەوە ناتوانێت تووشی نەخۆشیت بکات و ناشتوانێت بگوازێتەوە بەڵام بۆ پرسیارەکەت بۆچی نیشانەکانی بەدەردەکەون ئەوە لە باشی ڤاکسینەکەیە ئەگەر ڤاکسین باش بێت واتە خانەکانی بەرگری چالاک دەکات. زۆر باشە کەسێک ئەم ڤاکسینە وەردەگرێت بەڵام لە دوای وەرگرتنی ڤاکسینەکە دەستکێش و دەمام کوڕەکارەکانی خۆپارێزی بە تەواوەتی پشتگوێ دەخات ئەمە تا چەنێ دروستە ئەکرێ کە تۆ وتم من تەواو ڤاکسینەکەم وەرگرت بە هیچ شێوازێک ڤایرۆسی کۆرۆنا بۆ من زیانی نابێ یاخود دەکرێت لە دوای ڤاکسینەکە کە لاوانەیە دەوروبەرەکەت ڤاکسینەکەیان وەرنەگرتبێ بەردەوام بی لە خۆپارێزی. خۆپارێزی دەبێ هەر بکرێت لەبەرەوە تا ئێستا ئەو نەخۆشە کۆنتترۆل نەکراوە و باسمان کرد بۆ نموناگەر هات و ڤاکسین سەتان نەوهەتی لە نەخۆشەکەی بتپارێزێت بەڵام سەتادا هەر توش دەبیەوە بۆیە بۆ لەوانەیە تۆ ڤاکسین وەگری پاس ساتمێس مانگی شش مانگی لەوانەیە دووبارە دژەتەنەکانت کەم بێتەوە واتە دووبارە تۆ بەرکەوتەی بۆ توشبوونەوە بۆی ئەوە نەکەی کەواتە دەبێت تۆ بەردەوام بی لە پاراستن ڕێکارە تەندروستیەکان و بەردەوام بی لە بەستانی ماسک. باشە ئەم قسەیە بۆ ئەو کەسانی هەردوو ژەمەکەی ڤاکسین وەردەگرن ڕاستە یاخود ئەو بابەتانی دەرباری بەرگری جەستە ئێمە باسمان کرد بۆ کەسانی کە هەردوو ژەمی ڤاکسینەکە وەردەگرن ڕاستە یاخود چی جیاوازیەکیان هەیە؟ ئەو کەسانێک کە هەردوو ژەمەکە وەردەگرن بەرگریەکی باش دروست دەکەن بەڵام پێشماوەیەک ئەمریکا دەیوت ئەو کەسانێک کە دووجار ماسکیان بەستاوە نابێ ڤاکسین ماسکیش نەبەستن شتێکی ئاساییە بەڵام ئێستا نا لەبەرەوەی خۆتان دەزانن ئێستا ڤایرۆسی گۆڕاوی دلتا کە لە مانگی ئۆکتۆبەر لە هیند دروست بوو ئێستاوە بە شێوەیەکی بەرچاو بڵاوبۆتەوە دائیمەنیش پاش توشبوونەوە پاش ڤاکسین یان پاش توشبوون و یەکەم یان توشبوونەوەی پێ دەڵێن ئەوە ڤایرۆسەکە لە بۆی خۆی گۆڕیوە کەواتە خلوانی خانەکانی بەرگری بە تەواوی نەیناسنەوە لەوانەیە دووبارە ڕێژەی توشبوونەوە بە دەلتا ڤایرۆس کە بە ڤایرۆسێکی گۆڕاوی کۆرۆنایە. دووبارە لەوانەیە توشبوونەوە هەبێت بە بۆیە پێویستە بەردەوام ماسک بەستێت هەتا و کەسانەی کە دووجار ڤاکسینیشیان وەرگرتێت. باشە ئەگەر بڵین کاتێک کەسێک ڤاکسینی کۆرۆنا لە خۆی دەدا دواجار ڤایرۆسی کۆرۆنا دووبارە دەچێتە جەستەی ئەم کەسە دەکرێت ئەم ڤایرۆسە خۆی بگۆڕێت بۆ بەرەنگاربوونەوەی جەستە بۆ بەرەنگاربوونەوەی بەرگری جەستەی ئەو کەسە ئایا دەکرێت ئەو کەسانی ڤاکسینی کۆرۆنایان وەرگرتەوە زیاتر یاخود بە سەختتر تووشی ڤایرۆسی گۆڕاوی کۆرۆنا بن واتە دەلتا کۆرۆنا؟ بەڵێ تەوان توشبوون بە دەڵتا بە گوێرەی ئەو paper انەی کە هەیە پێش هەفتەیەک پێش ئێستا توێژینەوەیەک لەسەر سینۆفارم واتە ئەو ڤاکسینە سینەکە بڵاو بووە وتی ئەگەر هاتەوە کەسانێک کە ڤاکسینی سینۆفارم لە خۆن دەدەن سەتا هەفتای پارێزراو دەبن لە دەڵتاش ئەو هەواڵێکی دڵخۆشکەرە بە گوێرەی توێژینەوەیەک کە لەسەر ئەسترازینیکا و فایزەریش کراوە دووبارە لە زانکۆی ئۆکسفۆرد دیتیان ئەو کەسانەی کە ڤاکسین وەردەگرن بە ڕێژەیەکی بەرچاو دەپارێزێن دەتا ڤایرۆس بەڵام بە شێوەیەکی مطلق نییە واتە بە شێوەیەکی ڕەها نییە لەبەرەوە ئەگەر ڤاکسینیش لێ بدەی بە لەوانەیە تووشی دەڵتا بێ لەبەرەوەی دەڵتا هەندێک لە وەرگرەکانی خۆی گۆڕیوە بۆ ڤایرۆس خۆ دەزانێت هەموو هەموو زیندەوەرێکە لەسەر گۆی زەویە بۆ مانەوەی خۆی شەڕ دەکە ڤایرۆسیش هەرچەندە گفتوگۆ و مناقەشەیە کە ئایا زیندووە یان نازیندووە بەڵام ئەگەر بە زیندوی دابنێن بۆ نمونە ڤایرۆس بۆ مانەوەی خۆی خۆی دەگۆڕێت واتە بازدانی بەسەردا دێت کە خۆی گۆڕی ئەو کاتی خانەکانی بەرگری و ئەو دژەتەنانەی کە دروست بوونە لە بۆی نایناسنەوە لەبەرەوە ڕێژەی توشبوون ئەکییت زیاتر دەبێت دووبارە توشبوونەوە. زۆر باشە شکر وەسمان خوێندکاری دکتۆرا لە بەرگری جەستە دژی کۆرۆنا زۆر سپاس بۆی ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی زۆر سپاس بۆ تەواوی زانیارەکانت خۆشەویستان پامنەرمان.